بە دروشمی فیمیساید ڕابگرن. بە هەمەئاهەنگی نێوان یەکێتی ژنانی کوردستان و کۆمیسیۆنی ژنانی کۆنگرەی نەتەوەیی کوردستان لە باشوور، ڕۆژی شەممە دوانزە ی سێی 2022 کۆبوونەوەیەکی ڕاوێژکاری بۆ تاوتوێکردنی ڕەوشی ژنان لە هەر چوار پارچەی کوردستان سازکرا. لە کۆبوونەوەی ڕاوێژکاری ژنانی کوردستان، ژنانی هەر چوار بەشی کوردستان گفتوگۆیەکی فراوانیان کرد لەسەر ڕەوشی ژنان و دەستنیشانیان کرد کە کوردستان لە ڕۆژی ئەمڕۆماندا هەم بۆتە ناوەندی شەڕی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەم لە ئاستی گلۆباڵدا بۆتە ناوەندی قەیرانی وڵاتانی جیهان. ژنانی کورد نەک تەنها لە ئەنجامی سیاسەتی هێزە داگیرکەرەکان، بەڵکو لە ناوخۆشدا لە ئەنجامی سیستمی دەسەڵاتدارێتی نەریتی خێزان، عەشیرەت، بەکارهێنانی ئایین و عەقڵیەتی پیاوسالارییەوە ڕووبەڕووی ستەم و جۆرەکانی توندوتیژی بوونەتەوە تەنها لەبەرئەوەی ژنن، لە کاتێکدا ژنانی کورد بۆ ئازادی و ژیانێکی شکۆدار خەبات و تێکۆشانیان کردووە، بەڵام بەڵام سەرەڕای هەموو ئەو توندوتیژیانە، تێکۆشانی ژنانی کورد سەرەتا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە سەرانسەری جیهانیش هیوا و ئومێدی بە سەرجەم ژنانی جیهان بەخشیوە. بەداخەوە لەسەر ئاستی گشتی کوردستاندا تا ئێستە زهنیەت و بیری پیاوسالاری و دواکەوتوویی بوونی هەیە کە بەهۆیەوە کوشتنی ژنان، ناوزڕاندن و ناشرینکردن و بە کەم سەیرکردنی کاری ڕێکخراوەکانی ژنان و تەنانەت مرۆڤە چالاکەکانی کار بۆ بەدیهێنانی دادپەروەری کۆمەڵایەتی، ئازادی و یەکسانی و سەروەری یاسا دەکەن، ژیانیان دەکەوێتە بەر هەڕەشە و مەترسییەوە. ئەم کۆبوونە ڕاوێژکارییەی ژنان بە وردی و بەرپرسیارانەوە و بە شێوەیەکی بەرفراوان تاوتوێی کێشەکانی ژنانی کرد لە ڕووی یاسایی، کۆمەڵایەتی و سیاسییەوە. لە ئەنجامدا ژنان هاوڕا بوون لەسەر ئەم خاڵانەی خوارەوە، یەک. پێویستە ژنانی کورد و کوردستان بە یەکگرتوویی و یەکگرتنی خۆیانەوە ئەو سنوورانە ببەزێنن کە لەبەردەمیانا دانراون لە هەموو بوارەکاندا. دوو. پێویستە ژنانی باشوور، ڕۆژئاوا، باکوور و ڕۆژهەڵاتی کوردستان خۆیان بە بەرپرسیار بزانن لە بەرامبەر یەکتر و لە ڕێگای سیاسی و کۆمەڵایەتییەوە پێداگیری لەسەر دیالۆگی ناوخۆیی بکەن. سێ. داکۆکیکردن لەو ژنانەی کە ژیانیان دەکەوێتە مەترسییەوە بەهۆی توندوتیژییەکانەوە ئەرکێکی ئەخلاقی و ویژدانییە و پێویستە بە هەڵوێست وەرگرتن هەیە. چوار. دەبێت ژنان دەنگ و فشار بن بۆ سەرجەم پارت و لایەنە سیاسیە کوردییەکان کە وەک ئیرادەیەکی سەربەخۆ بناسرێن و دەرفەت بڕەخسێنن بۆ بەشداری ژنان لە گفتوگۆ نەتەوەییەکان و هەموو بوارەکانی دیکە. پێنج. پاراستنی ژنانی ئێزیدی لە شەنگال ئەرکی سەرکی ژنانە کاری بۆ بکەن، بەهۆی ئەوەی کە تا ئێستا برینی ژنانی ئێزیدی ساڕێژ نەبووە. شەش. ڕاوێژی ژنانی بانگەوازی سەرجەم کورد و کوردستانیان دەکات وەک ئەرکێکی نەتەوەیی کار بکرێت بۆ ئازادکردنی ژنانی ئێزیدی و پێکهاتەکانی تر کە تا ئێستا بێسەروشوێنن. حەوت. بۆ پاراستنی خاک و نیشتیمان پێویستمان بە یەکهەڵوێستی هەیە و پێش هەموو کەسێک پێویستە ژنان لە دەستکەوتەکانی گەلەکەمان بە خاوەن دەرکەون. هەشت. بانگەوازی سەرجەم ژنانی جیهان و رێکخراوەکانی ژنان دەکەین لە بەرامبەر هێرشەکانی دەوڵەتانی داگیرکەری کوردستان هەڵوێست دەربڕن و پشتگیری لە خەبات و تێکۆشانی ژنانی کورد بکەن. نۆ. بانگەوازی سەرجەم ژنانی هەرچواربەشی کوردستان و هەموو رێکخراوەکانی ژنان دەکەین بۆ دۆزینەوەی میکانیزمێکی هاوبەش سەبارەت دەستەبەرکردنی مافی یاسایی ژنانی کورد. دە. سازکردنی کۆنفرانسی ژنانی کوردستان. یانزە و کۆتایی، وەستانەوە. لە دژی ناشرینکردنی کلتوری کوردی کە بە پلان و لە ڕێی میدیا نابەرپرسەکان و نەیارانی کوردەوە کاری لەسەر دەکرێت. یەکێتی ژنانی کوردستان و کۆمیسیۆنی ژنانی کەنەکە لە باشوور دوانزە ی سێی 2022.